سبارەت بە سەردانەکەی مەسروور بارزانی سەرۆکی حکومەت هەرێمی کوردستان بۆ وڵاتی قەتەر و کۆبنەوەی لەگەڵ بەرپرسانی باڵای ئەو وڵاتە من نوێوانێکم لەگەڵ دەبێت دکتۆر سەردار مووسا شەریف شارەزا لە سیاسەتی نێودەوڵەتی لە شاری مالمۆی وڵاتی سوید لە ڕێگەی سکایپەوە لەگەڵمان دەبێت دکتۆر سەردار ئەم کاتتان باش بۆچی وڵاتانی عەرەبی و بەتایبەتیش وڵاتانی کەنداو ئەوەندە گرنگی بە هەرێمی کوردستانە دەن هۆکارەکەی چییە لە ڕاستیدا پێگەی هەرێمی کوردستان بەخۆی سروشتێکی وای هەیە کە ڕەنگە بۆ زۆر کەس جێگای باخ بێتن بەتایبەتی لە کەش و هەوای ئێستای ڕۆژهەڵاتی ناوەڕاستە بگرە لە دوای ڕۆخانەی ڕەژیمی سەد حوسێن لە 2003ەوە شەڕی داعشیش هەرێمی کوردستان توانی پێگەی خۆی زۆر زۆر بەهێزتر بکات و ببێتە هۆی سەرنج ڕاکێشانی وڵاتانی جیهان ئەوەی کە ئێمە دەبینین تایبەت بە هەرێمی کوردستان کە ستاتوویەکی قانونی جیهانی نیە وەکو بڵن دەوڵەتێکی سەربەخۆ بەڵام لە زۆر باردا توانیوتی وەکو بڵن ئەو توانەکانی خۆی بێخەتە گەر بتوانێت ببێتە هۆی دروستکردنی پەیوەندی پتە و لەگەڵ وڵاتانی زلهێز بەتایبەتی ئەمریکا فرانسا ئەڵمانیا بریتانیا ئەمەش بۆ خۆی وەکو بڵێن دەرگایەکی دیکە یا پێگەیەکی دیکەی بەهێزی هەرێمی کوردستانە لە ڕۆژهەڵاتی ناوەڕۆ لە ناو دەوڵەتی عێراقیشدا ڕەنگە ئەمەشێک لە هۆکارەکان بێتن کە ببێتە هۆی ئەوەی وڵاتانی عەرەبی و خەلیجی هەوڵ بدەن بتوانن پەیوەندیەکانی خۆیان لەگەڵ هەرێمی کوردستان بەرەو پێشتر ببن و لەو ڕێگاشە بتوانن پەیوەندیەکی باشتر لەگەڵ دەوڵەتی عێراقدا دروست بکەن لە دوای 2003 دەوڵەتی عێراق لە ڕووی بنیاتەوە هەمووی توشی گۆڕانکاری و گۆڕانکاری بوو واتە عێراقدا بەشکرا لەسەر لە ناوبەینی سێ پێکهاتەی سەرەکی بێجگەلەوەی کە دەوڵەتێکە و حکوومەتێکی مەرکەزیشی هەیە و دەوڵەتێکە بۆتە دەوڵەتێکی فێدراڵ ئەنگۆکە سێ ناوەند و یا سێ پێکهاتەی کۆمەڵەتی شیعە و سنە و کورد هەنە لە عێراقدا کە هەر یەکیان پەیوەندیان لەگەڵ وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە هەموو وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەوڵیش دەدەن لە ڕێگای دروستکردنی پەیوەندی سیاسی و بازرگانی و پەیوەندی دولایانە لەگەڵ ئەم پێکهاتانە بتوانن هەم سوودەکانی خۆیان بۆ عێراق بگوازنەوە هەمیش وەکو بڵێن عێراق و هەرێمی کوردستان بتوانن لە توانەکانی ئەوان ئیستفادە بکرێت بەتایبەتیش لەم دوایە بۆ ئەوەی کە بتوانن گێژیەکان لە عێراق بەرە و ئاساییکردنەوە بەرە و تواندنەوە ببن عێراق زۆر کەس دەڵێتن عێراق بۆتە ناوەندی پێکدادانی بەرجەوەندی وڵاتانی زلهێز و وڵاتانی هەرێماتی ئەمە شێراوە نیە چونکە زۆربەی لایەنە سیاسیەکانی عێراق بخۆشیان هەندێک فاکتەر هانیان پێدەدەن کە بۆ ئەوەی کە بتوانن بەهێز بن لە ئاستی ناوخۆی عێراقدا پەیوەندی لەگەڵ وڵاتانی دەوروبەردا دروست بکەن بەڵام تایبەت بە هەرێمی کوردستان ئێمە هەرێمی کوردستان بە حوکمی ئەوەی کە نەتەوەیەکی کوردە و جیاوازە لە پێکهاتەکانی دیکەی عێراقی جیاوازیش هێزر دەکاتەوە ڕەنگە ئەمەش هۆکارێک بێتن کە وڵاتانی قەتەر یاخود هەرێمی کوردستان بەخۆی ئەمەی بەباش بزانێتن باشە و بەتایبەتیش بۆ پێکهێنانی حکوومەتی عێراقی بەیان پەرەپێدانی پەیوەندی نێوان هەردوو لایە و بوارەکانی زیاتر ئابووری لەخۆوە گرێت کامیانە بە دیتنی من هەردووکیانە سەردانەکان و دیتنەکانی چاپێکوتنانی کاک مەسروور سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لەسەر هەموو ئاستەکان دەبووە واتە لە ئاستی بەرزەوەی دەسەڵاتی قەتەر کە میری قەتەرە بۆخۆ مە دەتوانین بڵێن پەرەپێدانی پەیوەندی سیاسیە کردنەوەی دەرگایەکە بۆ ئەوەی کە پەیوەندی سیاسی لە ناوبەینی هەرێمی کوردستان و قەتەر بەهێزتر بێتن لە ئاستەکانی خوارەوەشدا وەکو بڵێن لە ئاستی وەزیری ناوخۆ وەزیر بازرگانی وەزیر وزە پێشوازی لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کرا و پەیوەندیەکان وەیاک خۆت ئالوگۆری بیرۆڕاکرا کە چۆن دەتوانێتن هەرێمی کوردستان ببێتە شوێنی بۆ ئەوەی کە قەتەر بتوانێت پەرەپێدان پەرە بە وەبەرهێنانی خۆی بداتن ئەوەی کە پێویستە ئەمڕۆ کە هەرێمی کوردستان لە ئاستی کشتوکاڵیەوە وڵاتێکی دەست لێ نەدراوە کشتوکاڵیەکی خاکێکی پتەوی هەیە دەتوانێت سوودێکی زۆر زۆر گەورەی هەیە بێتن و بەرهەمێکی زۆر باشیش بێت بەرهەم بزێتن لە ئاستی بازرگانی مەذهەبیەت وایان وای لە وڵاتانە کردووە وا گرنگی بە هەرێمی کوردستان بدەن چونکە کوردیش سوننەن زۆرینەیان سوننەن
لاستی سیاستی نیو دولتی که اما باستی سیاست لاستی که بالا داده کن دین رول چیز آن در جور نابین تل لاستی برجامدی کان نتو برجامدی نتو کان دا چون برجامدی لسر اساسی برجامدی اگر تو ولاته کی یا نتوی کی سنج بی نتوانی که برجامدی کانی ولاته کی و قطر بپارزی با قطر آن در زور گرینیه که بتوانی و کل استعمارات و یا خوب پیوندی سیاسی لگل تو درز بکند اگر لسر آسی جهانش بزانتن تو نتوانی هندک لپیگه قطر بهیز بکی لعاستا باید قطر بخوشی بکنه وکو یک اگل دولتان روشالاتی ناوراز دا خواهم پیگه کی بهیزه خواهم قصه لزوربه کشمکش و ناکوکیان روشالاتی ناوراز بگره لسوریا، لیمن، لیبیا، لشوینکان دیگه جیهان دا قطر هست قطر خزینه کی گوره و برهنانی شیه بنیا یا پاره کی زبال حیلو فوند و یا دامزراوی و برهنان قطری دا جگیر که بدوی و برهنان دا دگره لعاصی جیهان دا جواب رهن لسر هر آسته اگ بیتن اوی که پیویست بو حریم کردستان سروکی حکومت حریم کردستان هر وساش وزیری تهاو تا لگل سروکی حکومت اما جواب بیان کرد که لعاصی لدو آزده یکم کشتوکالی و هر وحاد وزدش دا حکومت حریم کردستان لانا قطر یکان حولیان دا و رضامندیشیان دا و که بتوانن با برهنان لحریم کردستان بشن قطر بو خوشی هرچند مثلا خوانی سامانه کی زوری غازه یکی لدا بین کرکانی گوری غازی سرشتی جهانیه رنگا چه اما بتوانین بلین امناکو کی استا کل سر آسی جهان دار روی دارن بین روسیا و روسیا و اوکراین و روسیا و امریکا و پیمارکانیه بو هوی مترسی درست کردن لسر دا بین کردنی و زب و اروپا و تای بتش که جو بایدن آماجه بایوی کرد اگر روسیا هرش بکاتا سر اوکراین و پروژه نور استریم که ل با کوری اروپا و برای آلمانیا و دیتن را دوستن. اما جدید دبوا هوی اوی که مثلا ولاتانی بکو فرانسه و آلمانیا توشی نخوشی که زور گوره می بودن اما دزانین که پیوندی چی پتو لنیوان قطر و ترچیه هیا تراده قطر لگل ایرانیش لولا شوا امارات و سعودیه فتره اکلا موبر سروچ حکومت سردان اماراتی کرد استاش چوتا قطر اما نه هری لکه و ایوید هرمی کردستان با خود چش بکات؟ راست لعاصی روشالات ناو راست ام بلوگ بندیت هاتو تا را درست کراویش بلام اوی که بدیتنی من سروی که حکومت هرمی کردستان نیشانی دا ولی دوائی سردانی اگر حالان به 26 مانگی یک بو با دوبای سردانی دوبایی کردو استاش بکنن لدوحیا اما جب با دکاتن که او دیویتن بالانسی پیوندی کان را بگید او حریم کردستان اصلا لبرجمندی دانیه که داخلی ناکوکیه که گوری و حال سر آسی روشالاتی ناوراز بیتن بلکم حریم کردستان به هبونی پیوندی باش و باش لسر بنمای اوی که برجمندی کانی حریم کردستان و قطر بیتا پارستن قطر ایت رز لبرجمندی کانی حریم کردستان بگریتن بشیوه که و کبلن اوانه بیتن قطر به پشتگیری کردن لحکمت ایراق بتوانه پیگه حریم کردستان لاواز بید دزانی و کبل دوای سردانی سروکی حکومت حریم کردستان که مسرور کازمیش پیوندی به میری قطر و کده خوینده رو زور جیاواز لمباره و دکراوه به طیبت لدوای درکوتنی بریاری دادگاه فدرالی ایراق که بریاری که سیاسی نالوژیکیانه بود طیبت به پرسی ریکوتنی که نوتی حریم کردستان اما خوینده روی زور جیوازی بوی کرا بلام اوی که امروکا دیتو من لکوبنوی انجمن اصایشی ایراق دا لبلاغه که دا هاتوه دا کازمی آماجی بوی کردو وزیر نفت و دانکان دی که ایراقی راس پردوه که به همه هنگی لگر حکمتی حریم کردستان بتوانن اوکی شانه چارا سر بکن بوی و کبلن حول دادریتن که دا ناکوی که کن بشه وی که دیالوگ چارا سر بکن نک بشه وی بیتن که بتوانن تنگجو آلوزی لعراق دادن برو گرم گورتر ببین گرم گورتر بردن بباتن دکتور سردار موسا شریف شهر ازال سیاستی نیودالتی که لشاری مالمو لولاتی سوید لرگ اسکایپ و لگل مان بوی زور سپاس بوی باشی